هەر سەبارەت بە جینۆسایدکردنی ئێزدییەکان و کاردانەوە نێودەوڵەتییەکان گفتوگۆ لەگەڵ بەڕێز چیایی مایی، سەرۆکی ڕێکخراوی نێودەوڵەتی قوربانیانی جینۆسایدی کورد فەڕەنسا دەکەین کە بەڕێزیان لە مۆنتۆبان لە فەڕەنساوە لەگەڵمان دەبێت. بەڕێز چیایی سڵاوت لێبێت. چەند وڵاتێکی ئەوڕوپی، پەرلەمانی ئەو وڵاتە ئەوڕوپیانە پرسی ئێزدییەکانیان بە جینۆساید ناساندووە. چۆنی دەبینن ئەم بە جینۆساید ناساندنەی بابەتی یاخود پرسی ئێزدییەکان، کۆمەڵکوژی ئێزدییەکان لەلایەن وڵاتانی ئەوڕوپییەوە چۆن دەبینن؟ پێنگەوەکە گەلەکە باشە کو جینۆسایدا ئێزدیان بێتە نیاسین لە وڵاتên ئەوڕوپی و دەرڤەی کوردستان و عێراقێ دێبیتە هێزەک کو دە بچێن کو عێراق ژی جینۆسایدا ئێزدیان بنیاسیتن و جارەکە ئاوا کەتن وڵاتێ گوند و گوندە ئێزدیان بێنە بە ئاواکردنی و لە کەمپادا برایمێن ئێزدی نەمینن کەمپادا بە 9 ساڵت کەمپادا وەزع وان گەلەکی خرابە وان کەمپادا. برێژیان بەرهەڤیەت کەین و لە فەرەنسا سەرڤێ کەیسێ براوسێتن و بێتە نیاسینێ ئەو جینۆسایدە ئێزدیان. نە بەس ئێزدیان، ئەم جینۆسایدە کوردستان گشتی بدەینە نیاسینێ دا بیتە بەڵگەیەکێ پێهێز لە سمەدا و جارەکە دی جینۆساید بەردەوامە. ئەو جینۆسایدە هەنێ نەهاتە ڕەوساندنێ. حتی ئەمریکا ژی مادەی 140 جینۆساید بەردەوامە. هەندی برێدمەد ئێزیل کەمپا دابن جینۆساید بەردەوامە. لڤێرێ لازمە کو دەولەتên ئەوروپی و یەت ئەوروپی زەختێ عراقێ بکەن کو دا جارەکای ترێ ئەف کارەستە بسەرێ ملەتێ کورد نەهێتن و ئەف ئاوارە زڤر نەبە سەر جو وارێت خوە و گوندت وان بهێنە ئاڤاکردنی. باشە فەرەنسا بە تایبەت چی کردووە بۆ ئەم بابەتە، بە تایبەتی ئەگەر تەرکیز لەسەر خاڵێک بکەینەوە کە وەکو ئێزدیەکان خۆیان باسی لێوە دەکەن، ئارامی ئەوان ئەوەیە کە بگەڕێنەوە ناوچەکانی خۆیان گوزەران بکەن، ژیان بکەن وەکو جاران، بەڵام ئەو ڕێککەوتنەی کە لە نێوان هەولێر و بەغدا هەیە تا ئێستا جێبەجێ نەکراوە. وڵاتانی ئەوڕوپی، پەرلەمانی وڵاتانی ئەوڕوپی چۆن کار بۆ ئەمە دەکەن کە ئەم ڕێککەوتنە جێبەجێ بکرێت وەکو خۆی، لە کاتێکدا ڕێککەوتن کراوە و بە هەڵواسراوی ماوەتەوە؟ بەهانێت بەلێ ئەف بابەتە هەنێک عێراق بێژن هەر شوفینێتە خوا یەسەر شوفینێتە خوا ڕاوستاینە عەرەبان نەبێتن ئەف بێ جەهجەبەجە ببیتن ئەگە وان بێتن وەک دەولەت عێراق بێ جەهبەجە بکەتن چی دەولەتە بەس ئەمما عێراق حتا نوکە نەبیایە نەبێ جەهبەجە بکەتن vê قرارا ku wan day peyvel gel hikûmeta herêmê û neyên berî wê jî. Jenosayda Barzaniyan û ya 88ê nîgarove ya qebûl kirî kak jenosayd bes çi kirebû? Yani heta nû ke jî Iraqê neviyaye ku vê muşkile henê hel biketin nebû birêdmênê Êzidî wan xwe qerar ser daye ku careke bizor ne ser cihûwarê wan û qerebû bikin aramiyê bixine jiyara wan da nekire û het hindî zixta Ewropa û derveyê Iraqê li ser Iraqê nehête kirinê welatên wekî Fransa û Amerîka û Brîtanya û gelek dewletên dî Iraq paybend nabîtin çi qerarê dixwe. بەڵێ. Heta qerarê mehkemê dixwe paybend nîne. Cedê çawa mişkile vê gavê Iraq ya Tewîdekî de derbas dibîtin ku dijminatiya Kurda hêdekirinê bi dirustahî ye ku dijminatiya Kurda. بەڵێ. بەڕێز چیایی مایی، سەرۆکی ڕێکخراوی نێودەوڵەتی قوربانیانی جینۆسایدی کورد لە فەڕەنساوە لە شاری مۆنتۆبانەوە لەگەڵمان بووی. ماندوومان کردیت بەڕێز چیایی. سوپاس. سڵاو.